سڵاو و ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم بەخێر بێن بۆ یاری Microsoft Flight Simulator یەکێ لەو یاریانەی کە زۆر لە مێژە چاوەڕوانی بووم بەڕاستی پێشتر لەسەر PC بەردەست بوو بەڵام PC ەکەم ئەو توانایی نەبوو بتوانم یاریەکە بکەم و record بکەم چکە بەڕاستی ئەو یاریە پێویستی بە graphic card و PC ێکی زۆر زۆر بەهێز هەیە تاوەکو لە 30 frame بتوانێت یاریەکە بکە ئەگەر graphic card ەکی مەسەن 3900 وانە هەبی لەوانە بتوانانی بە 60 frame 70 frame یاریەکە بکەی بەڵام بە PC ێکی دیکە دەبێت record ی بکەی واتە هێز و توانایەکی زۆر دەویست بۆ نەمتوانی یاریەکە بکەم بەڕاستی یەکێکە لەو یاریانی کە زۆر چاوەڕوانیم یعنی بەڕاستی یەکێکە لەو یاریانەی کە بڵێن دەتوانم بڵێم پارەوە تاوەکو ئێستا حەزم دەکرد ئەنجام بدەم سوپاس بۆ کۆمپانیا Microsoft ی یاریەکان لەسەر Game Pass ی بەردەست خستی ئێستا دەتوانین لەسەر Xbox Series X تاقی بکەینەوە من هەیەک دوو تێستی بچووکم کرد لە بۆەوەی تاز تۆزێک دەستم لێ ڕابێ ینی flight training و شتەکانم تاقیکرد و تۆزێک فێر بووم کە چۆن فڕۆکێک بفرێنم ئێستا شتێکی لێ دەزان دەزان فڕۆکێک کول لە زەوی بەرزکەمەوە شتارە حەز دەکەم ئەگەر ئەو ڤیدیۆیە لە بۆ channel ەکەم باش بیتن و ئێوەش حەز بکەن ڤیدیۆ زیاتر لەسەر دروست بکەم تکا دەکەم دوگمەی like دابگرن ئەگەر لایکێکی زۆری بۆ هاتە ڤیدیۆ دەیکەین زنجیرە زۆربەی شار و شوێنە گرنگەکانی جیهان بەسە دەکەینەوە زانیاریتان پێ دەم لەسەر شوێنەکان زانیاری لە ئینتەرنێت کۆ دەکەمەوە لە کاتی گەشتەکەمان زیاتر باسی دەکەین. سەرەتا یەکەم شوێن کە دەمەوێت سەردانی بکەم با لە مەتاری هەولێر دەست پێ بکەین لەبەر چێژ وە دەڵێم لەبەرەوەی تاوەکو بتوانم بزانم هەولێرت پێ دەزانم یەکسەر بخۆم لەبەرەوەی دەمەوێت شوێنەکە پێ بکەم کە زۆر شارەزایم لێ هەبی و معلومات لەسەری بی قسەی لەسەر بکەین با لە هەولێر دەست پێ بکەین ئەوە مووسڵمان دیتەوە هەولێریش ئەوە تێتەنجر مووسڵا okay بە ئەوەی بکەینە departure واتە لێرە بفرین لەکوێ توانی هەر لێش بنیشینەوە دەست arrival okay هەر لە هەمان مەتاری بڕۆین و بنیشینەوە با لە هەولێر ڕاست بکەن بێگومان ئەو کەسانی کە لە هەولێری دەژین لەوانێ معلوماتیان هەبی لە شاری هەولێر بۆ کەسانی کە معلوماتیان نییە بێگومان لە مێژوو خوێندوتانەکە یەکێکە لە کۆنترین شارەکانی جیهان لە سەردەمی ئەشوریەکان هەبووە لە سەری سۆمەریەکان هەبووە لە زۆر سەردەم هەولێر هەبووە بۆیش دەخینمەوە نابێ معلوماتی هەڵە بدەم ئەوە بە حساب بە حساب و کتاب ئەو مەتاری هەولێرەیە فڕۆکەیەکی بچووکین دەبارێ لێرە بفڕین okay سەرەتا دەبی چ بکە یەکەم جار لەو یاری هاوڕێیان دەبی ئەتوو مەسەلەن بە دوگمەی A ها دەبینین engine ەکەمان لە خوارێ بەرز دەبتەوە ئەوە قوتی مەچینەکەی بەرز دەکات دەبی full کە یەکەم جار دواتر لەسەر keypad ەکەی ئەوە دادەگری brake ەکان بەردەدەیت کە brake ت بەردا تیارەکە دەفڕی بەڵام نابی تیارەکەی بەرزکەیەوە تاوەکو دەگەیە سرعەتی 55 ئێستا مەلە 44ەکانی 46 47 48 50 دەتوانین بەرزیکەینەوە بەڵام نابی زۆر سەریعیش بەرزیکەیەوە یعنی دەبی بە ئەستەم دەستت هەبێت باشترین شتیش لە بۆ ئەو جۆرە فڕۆکانە ئەو tower ی ئەو tower ەیە کە لە دەتوانن کۆنترۆڵی فڕینی پێ بکەن ئەو tower ەی کە دەبینن ئەو هاوڕێیەکم لە تەلەڤزیۆن لەگەڵمان لەو tower ە کار دەکاتن دەبینی کەوا لە دەوری 60 لە بۆ هەشتا دەبی لەو مابینەی بفڕی کاتێک کە بەرز دەبیەوە altitude ەکەمان 1800 پێ بەرزە flaps ی با بکوژێنینەوە flaps چیە ئیشی ئەو پەروانەکەی پشتەوەیە تاوەکو خۆت ڕاستکەیەوە بە ئاسانی بتوانی بفڕی ئێستا بەسەر شاری هەولێردا دەفڕین هاوڕێیانی خۆشەویستم هەندێک معلوماتی گشتیشتان پێ دەڵێم ئەگەر مەسەلەن مەسەلەن لەو یاریەی دەتوانی وەبکەی ئەی ئای یاخود کۆمپیوتەر فڕۆکە لێ خوڕی گەر مەسەلەن خەریکی شتەکی بی چ دەکەی لەو دوگمەی دادەگری یەک جار ئێڵەکەی قرچە لێوە دێنی یاخود دایدەگری ئێستا ئەوە بەخۆی دەفڕیتن وەکو دەبینین لە مەتار زۆر جار لەوانەیە پرسیارە بکەم بڵێن لۆچ لە مەتاری مەسەلەن ئەوە کەمە دار کەمە دەبین هەمووی سەحرایە زۆربەی مەتارەکانی جیهانیش بەو شێوازی هۆکارەکە چییە هۆکارەکە هۆکارەکە بۆی دەگەڕێتەوە هاوڕیان لە لە بە باڵندەیە نایانەوێت باڵندە بە هیچ شێوازێک لە فڕۆکەی نزیک ببتەوە لە بەرەوەی باڵندە کێشە لە بە فڕۆکەی دروست دەکە خۆی لە مەشینەی بدە یاخود خۆی لە پەروانەکان بدە یاخود خۆی لە مەسەلەن ڕا ئەوە هەیە کۆچی باڵندە خۆی لە شتەکان بداتن خۆی لە مەسەلەن لە جامی تیارەی بدە ئیدی کارەسات دروست دەبێت جا ئەو مەعلوماتە لەلایەن هاوڕێیەکەی ئەو هاوڕێی کە لە دەوام لە لە شوێنی کار لەگەڵمە لە مەتاری هەولێر کار دەکا پێ ڕاگەیاندم کەوا هەر هەر دارێک لە نزیک مەتار یاخود لە ناو پارک ینی چۆن دەڵێی سەحرایەکانی مەتار لەو شوێنانە دروست دروست بی دار یاخود حەز بکەن کە تیر لەوێ دەنیشیتەوە یاخود باڵندە دەنیشیتەوە یەکسەر لای دەبەن یاخود دارەکە دەبڕنەوە بی بە هیچ نەوعەک باڵندە لێ نزیک نەبتەوە چونکە بەڕاستی فڕۆکە و باڵندە زۆر لێک دوورن نابێ بە هیچ شێوازێک لێک نزیک ببنەوە okay ئەوە شاری هەولێرە ئەوە پشت مەتاری هەولێرێ ئەوە مەتاری هەولێرێ بێگومان بەرزبینەوە. ئەوان دەک لەو خانوانەیە کە تازە دەستیان پێکردیە بە دروستکردنی یاخود لەو شوێن و شوقە و شتانەیە کە تازە دەستیان پێکردیە شاری ئەربیل پاترین ئینتری ئەوە پارکی هەولێرەیە هاوڕێیانی خۆشەویستم وەکو دەبینن پارکەکی گەورەیە هەرچەندە ئێستا ئێرە قەرەباڵغترە بەڵام ئەو ماپە تۆزە کۆنە ئەگەر ئێرە بە کاملی ئێستا بوویتە شار یاخود بوویتە گەڕەکی زۆر گەورە و چەند باڵەخانەیەکی گەورەش هەیە لە شاری هەولێر کە ئێستا ان شاء اللە بتوانین بیاندۆزینەوە یەکە لە باڵەخانەکان بەڵام نازانم کام باڵەخانە لەبەرئەوەی ناوەکانی لەسەر نییە و شێوەشیان سەیر دیارە ئەوە ناوەڕاست لە قەڵاش نزیک دەبینەوە ئەوە پارکی هەولێرێ پارکی سامی عەبدولڕەحمانە کە یەکێکە لە گەورەترین پارکەکانی عێراق و هەروەها گەورەترین پارکیشە لە شاری هەولێر کە دەستکردە ئەو ئاوای لە ناویشتی دەستکردە واتە پارکێکی خۆڕسک نییە بەخۆی پارکەکە بەو شێوازە نییە یعنی چۆن دەڵێ سەوزایی زۆر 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 زیاترە بەڵام ئەو ماپەی کە لە بەو یاری کار دەکات بەو شێواز دروستیان کردوە هەروەها شاری هەولێر هاوڕێیان من پێتان بڵێم کەوا ئەوەندە باڵەخانەشی لێ نییە کە لەو یاری نیشان دەدا باڵەخانەی کەمترە هەرچەندە باڵەخانە ئێستا زۆرە بەڵام باڵەخانەی کەمترە ئەوە دەبی شەقامی سەتی بی یان 120 بی تۆزێک گەورە دیارە ئۆکەی ئەمە لە قەڵای نزیک ببمەوە دەزانم شوێنەکان چێندە چێندەرە ئەوە دەی مەنتیقەی بەختیاری و ئەو شوێنانە بیتن هاوڕێیانی خۆشەویستم دەبینین ئۆتۆمبیلیشی لێیە خەڵک لە بۆ خۆی هاتوچۆی دەکا خەریکی ژیانی ڕۆژانەی خۆیتی شاحینەی گەورە خۆی لە باڵەخانەی دەداتن ئەوە بە حساب بە حساب و کتاب ئێرە دەبی شوێنی قەڵا بیتن بە حساب بەڵام شوێنەکە نیشان نادا بەڵام دەبی ئێرە ئەو تێ قەڵا ئەو هاوڕێنە هەڵە هەڵەمان کرد ئەوە قەڵایە دەبینن ئەوە قەڵایە کەواتە ئەگەوە قەڵابی لە مەنتیقەی لای پارتی شارەدەر و ئەو جێیان دەبی لەو مەنتیقانە بیتن لەو شوێنانە هەرچەندە ئەو باڵەخان گەورانەی لێ نیە ناو قەڵا بێگومان ئەچن بەڵام ئەوە قەڵایە دیارە لەبەرەوەی خڕە یاریەکە خۆی بە شێوەی کۆمپیوتەری ئەندێک باڵەخانی لە سێرە دروست کردیە ئەگەوە قەڵا بیتن ئەمە بەرەو east ی بڕۆین east بەخۆی east لە بۆ لای سلێمانی یانی ئێرە خەتی سلێمانی و ئەوەیە ئەوە ڕێگەی کەرکووکە کەواتە ئێرە ڕێگەی کەرکووکە ئەو لایە لە بۆ شەقڵاوەی دەڕوا ئێستا بزانین هەوڵ دەین ئەو مەتیخانەش بەسەر کەینەوە شەقڵاوە و مەسیف و ئەو شوێنانە دەکەونە باکووری هەولێرێ بەپێی ماپەکە بی ئەو لایەیە تۆزێک بای دێتن فڕۆکەمان دەجوڵێن یا ئەم نازان باژۆم لێخوڕم ئەوە شەقامی 6 متریە وەکو دەبینین ئەوە ڕاست و ڕاست دەڕوات دەستە کوێ دەستە کەرکک چۆن دەڵێی قیبلە نمایەکەی قیبلە نمایەکەی خۆمان بکەین دەبینین کەوا بەرەو ڕۆژ هەڵات دەڕۆین ڕۆژهەڵاتی هەولێرش چێن دەرا بێگومان لە بۆ سەر ڕێگەی کەرکوکێ دەڕوا ماڵی من لە چێە ماڵی خۆم دۆزمەوە ماڵی من دەبی کەوتبیتە ئەو مەنتیقەی با سەب سەبت خۆمان لادەین وەکو دەبینین زۆر بە جوانی شوێنەکانی دروست نەکردیتەوە بەڵام هەندێک شوێنی تێدایە کەەوە دەتوانین بڵێین بە هەولێر دەچیت شەقامەکانی وچ خۆی هینایە تەقریبەن هاوڕێیان ماڵی ئێمە لە سەر ڕێگەی ئەوەی لا دەدەی ئەوە دەبی ئەوە گەر ئەوە سەد مەتری بیتن ئێرە دەبی ماڵی مە بیتن بە حیساب و کتاب بەڵام چکە شارێکی بچووکە ئێرە هەوە بزەبتە ئەو شوێنەی کە هێشتا نەبوویتە هیچ ئەو ئەو هەوە بەڵام نەکرا لێرە پیشان ناداتن لەبەرئەوەی ماپەکە تۆزە کۆنە زیاتر گرنگیان بە شوێنە بەناوبانگەکانی جیهان دایە بەداخەوە هەولێر لەوانەیە یەکێک نەبی لە بەناوبانگترین شوێنەکانی جیهان یاخود کوردستان ڕاستە لە کنەمە وەرەزانین هەموو جیهان دەزانی کەوا هەولێر و کوردستان هەیە بەڵام بەداخەوە وە نییە وەکو لە ڕووی سیاسەتەوە کوردستان و هەولێر بەناوبانگە بەڵام وەکو گەشتیاری وەکو ئیستەنبوڵ و ڕیۆ دی جانیرۆ ئەو شوێنانە نییە بەداخەوە ئێستا ئەمە سەب سەبر با وام سوڕێنین لە بۆ باکووری بڕۆین زانین دەتوانین بگەینە شاری مەسیف بەداخەوە ئەو ئۆتۆمبیلانە لەسەر شەقام ناڕۆن لەسەر خۆڵێ دەڕۆن بەداخەوە پێویستە لەسەر شەقام بڕۆن ئەوە دەبێت ڕێگای مەسیفی بی مەسیف هەولێر ئەو شوێنەی ئەمن کاری لێ دەکەم دەبی لەو مەنتیقانە بی هاوڕێیان با تۆزێک لە هەولێر دوور کەوینەوە ئێستا پێتان دەڵێم لە کوێ کار دەکەم بەداخەوە هەولێری کوردستان و هەولێریش ئەو جۆرە ئەو جۆرە چۆن دەڵێی ئەوانەی لێ نییە ئەو جۆرە دارانە کە داری نازانم چنەوە دار مۆزە چیە شوێنی کاری من ئەگەوە شەقامی مەسیفی دەبی شەقای مەسیفی بێ مەسیف هەولێر ئەوە دەبی شاوێز بی هاوڕێیان ئەوە گەڕەکی یاخود نازانم گەڕەکە شاوێز ناحیە چیە. ئەوە دەبی شاوێز بی لەبەرەوەی شوێن گەورەترین شوێنە کە لە دەرەوەی هەولێرە لە سەر ڕێگای مەسیف و ئەوە ئەوە دەبی شاوێز بی وەکو دەبینین ئەوە ئەو مۆڵە گەورەکەی کە تازەوە دروست دەکرێت پێم سەیرە ئەو مۆڵیان دروست کردیتەوە ئەو مۆڵە هێشتا تەواو نەبووە بەڵام پێم سەیرە ئەو مۆڵەوە دروست دەکرێت کە مازدی مۆڵە شوێنی کاری من دەبیت لەو مەنتیقەیەوی هاوڕێیان شەقامی 150 بزەب دەکەوتە ئێرە ئەوە شەقامی 150 ئەو خەتە دەبینن ئەو خەتە دەتە شەقامی 150 ئەمن لێرە کار دەکەم لەو مەنتیقەیە ئەو مەنتیقەیەش تقریبا ئێستا هاوڕێیان ئەوە سەیتەرەی هەولێرە سەیتەرەی هەولێری دەکاتە ئێکوانە با تۆزە لە سەیتەرەش نزیک بینەوە ئەلێکوانە دەبی سەیتەرەی هەولێرێ هەبیتن بەڵام لەسەر ئەوەی بێگومان نیشان نادا بەڵام ئێرە سەیتەرەی هەولێرە سەیتەرەی کەوا ئەوە دەبی شاری زێڕین و مامۆستایان و ئەوە دەبی کردە ئەو لایە ئێستا بەرەو شەقڵاوە بەڕێ دەکەوین هاوڕێیان ئەو چیایانە دەیبینن دەبی شەقڵاوە بیتن لای شەقڵاوە مەسیف و کۆڕێ و ئێستا سەر سەر شوێنەکانی دیکەش بەسە دەکەینەوە بەنزینەکە بەشمان بکە یوڵەکە بەشمان دەکە ئیشاءاللە بێگومان هەولێر بە کوردی خۆمان هەموو ئەمە دەڵێن هەولێر بەڵام ناوە جیهانیەکەی ئەربیلە ئەوە مەسەلەن عەرەب کە دەڵێن ئەربیل شتەکی ڕەگەز پەرستانە نییە کە ئەوان وە دەڵێن هەولێر تەنیا ئەمە بەکاری دێنین ئەوان ئەگەرە ناوی جیهانیمە تەنانەت فڕۆکەخانەکەشمان بە ناوی ئەربیلە بە ناوی هەولێر نییە هەولێر ئەمە بەکاری دێنین بەڵام لە جیهان وەکو ئەربیل دەناسرێ پێشتر لە ئەربیل لای هاتیە لە زۆر ناوی دیکە هاتیە و بێگومان گەورەترین و بەناوبانگترین شوێنیش لە هەولێر قەڵاتە سیتدێڵە کە دەڵێن لە سەردەمی هۆلاکۆی هەبووە و هۆلاکۆ شکێن بۆ نازانم چ چ زۆر خەڵک باوەڕی پێ هەیە زۆر خەڵک باوەڕی پێ نییە ئەو دەگەڕێتەوە سەر خۆت کە تا چەند ئەو شتانە لە مێژوودا بەڕاستی هاتیەوە نا چونکە بەڕاستی ئەمە حەزمان لێ کورد دایمەن شتی زۆر مهیم دەکەین کە نارە مهیم نییە بەڵام زیاد لە حەد گرنگ گرنگی پێ دەکەین وە زانین ئەمە سەنتەری هەموو جیهانین بەڵام بەداخەوە سەنتەری هەموو جیهانی نییە ئەو ئاوە چییە لێر هەیە نازانم ئەو ئاوە بەڕاستی هەیە لەو شوێنە یاخود نا ئەوە گوندەکانە هاوڕێیان بەڵام بەداخەوە ئەو گوندانە بەو شێوازە باڵەخانەی بەرزیان لێ نییە بەڵام ماپەکە بە شێوازێکی جوان ئەو مەنتیقانە نیشان دەدا. ئەوە خانزادە، خانزادی هەولێر کە یەکێکە لە بەناوبانگترین هوتێلەکانی هەولێر، لە سەردەمەکی یەکجار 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 لە مێژەوە ئەو خانزادە هەیە. بزانە هەولێر ئەوەی خۆشە بە شەقامەکانی دەتوانی زۆربەی شوێنەکان بناسیەوە، لەبەرئەوەی شەقامی هەولێر مەسیف شەقامێکی دوور درێژی ڕاستە دەتوانی مەسەلەن هەموو شوێنەکانی سەر بناسی. ئێرە شۆیفاتە، قوتابخانەی شۆیفات، لەبەرئەوەی بەو جسرەی دەیناسینەوە ئەمە. ئەوەش خانزادی هەولێرە هاوڕێیان. هوتێل خانزاد کە یەکێکە لە بەناوبانگترین هوتێلەکانی سەر ڕێگای هەولێر مەسیف، هوتێلێکی گەورەیە بەناوبانگە، زۆربەی کات لە بۆ شوێنی سیاحی ئەو کەسانەیە کەوا ئەوە شاری ئەمریکی هاوڕێیان ناوێ لەبیر کەم ئەوە شاری ئەمریکی و ئەوانەیە. با بەرز بینەوە بەرز بینەوە بەرز بینەوە بەر نەبیەوە. ئەه okay okay هاتینەوە هاتینەوە هاتینەوە. فڕۆکەکەم بچووکە بەڵام کۆنترۆڵکردنی ئاسانە. ئەوە ئەو جسرەیە کە لە مابینی هەولێر و ڕێگای مەسیفی هەیە سرۆکی بەناوبانگ ئەوەش دەعمەکیشم لێ دەرکردیە کاتی خۆی بە عالی اسم سەفرێ لە خۆم سیارم سەبم کردەوە شتم گوت پشت لە پشتیدام کابرا لۆ ئیستاف نمایە تبکە بچینە سناعی تەرتیبات کابرا گوتی ناسین سناعی تەرتیبات ئەو مەوزوعش دوور درێژە okay وەکو وتم هەولێر زیاتر بە شەقامەکانی دەناسرێتەوە لەبەرئەوەی شەقامەکانی هەولێری زۆربەیان ڕاستن هۆکارەکەش بۆی دەگەڕێتەوە کە هەولێر تەختاییە مەسەلەن لە شارێکی وەکو سلێمانی شەقامەکانی لەوانەیە هەوراز و نشێوی زۆر تێدابی وەروە هەولێر لەبەرئەوەی خڕیشە خڕە بازنەیە گەڕەکەکان بە ئاسانی دەناسرێتەوە بەڵام سلێمانی مەسەلەن ڕاست و ڕاستە شەقامەکەی سلێمانی کردە دوو کەرت هەرچەندە زۆر خەڵک هەیە لەوانەیە من یەکم لەو کەسانەی کەوا پێم خۆشترە ئاسانترە مەسەلەن شارێکی وەکو سلێمانی لەوانەیە لە ڕێگەی ئەوەی کەوا بەرز و نزمی هەیە لەوانەیە خۆشتر بی لە ڕووی کەشوها زۆر شتەوە بەڵام هەولێر لەبەرەوەی تەختاییەوە خڕە داغە گەرمە شوێنێکی زۆر زۆر خۆش نییە بە هاوینان لێی بی بەڕاستی هاوڕێ ئەوە دەبی لۆفەی بی لۆفەی مەسیف و ئەوانە بی بەچەندە لۆفەکەی بە سەی بە سەیری پیشان دەدا بەڵام ئەوە لۆفەی مەسیفە بە حساب و کتاب دەبین کەوا هاتوچۆیەکی زۆر هەیە لێکوانە ئێستا لە مەنتیقەی مەسیف نزیک دەبینەوە ئەو مەنتیقەی و لایەش دەبی سەری ڕەش بی بەڵام لێی نزیک نابینەوە چونکە بەڕاستی نامەوێت نزیک بمەوە ئەو بەرە دەبی بتە سەری ڕەش پێی دەوترێت سەری بڵند ئێستا شوێنێکی بەناوبانگە باش نووسرا باشوور نازانم باشوور مەقسەدی چییە ئەوە مەسیفە هاوڕێیان مەسیف سڵاحەدین یەکێکە لە بەناوبانگترین هاوینە هەوارەکانی شاری هەولێر هەرچەندە ئێستا بەهۆی دروستکردنی نەفەقەکەیەوە. خەڵک نایەتە ناو مەسیفی ئەگەر بەسەنە بیەوێ بستە شەقڵاوە یان خود بستە زۆر شوێن کە بەسەن هەریرە چۆمانە ساو ڕێگەیانە خەلیفانەوە شوێنە نایەتە ناو شەقامەی پێویست ناکە بێ ناو شەقامەی قسە بە لە خۆت بە نەفەقیدا دەڕۆی بەڵام ئەگە بتێ بێ ناو مەسیفی ئەو مەسیفە بە حیساب کتاب چەندە باڵەخانەکان بۆ شێوازە نینە بەڵام ئەو مەسیفە بە حیساب کتاب ئازە لۆفەیەکی دیکەشەیە لە بۆ هاتنە خوارەوەی سەرگە مەسیف ئەوە لەبی لۆفەکەی تکە بیت ماوڕیانی خۆشەویستم ئەوە لۆفەکەیە ئەوە دەبی مەنتیقەی کۆڕێ بیتن. ئێستا دەچینە لای مەتاڕی هەریرێ کە یەکێکە لە بەناوبانگترین مەتاڕەکان کە بەداخەوە بەکار نایەت تەنیا هێزی ئەمریکی لێیە. مەتاڕێکی بەناوبانگە لە ڕووی سیاسیەوە لە ڕووی سەربازیەوە لەبەرئەوەی تەنیا و تەنیا ئەمریکیەکان بەکاری دێنن ئێستا ئەتوانین بڵێم داگیریان کردی تەنیا بە خۆیان بەکاری دێنن خەڵکی ئاسایی ناتوانێت نزیکیشی بکەوە من چوویمە لەوێ فێرە سیاقەت بووم لێ فێرە ئەوە بووم کەوا چۆن سیارە لێ بخوڕم دەرێ بنیشەوە لەبەرئەوەی باشترە بنیشیەوە من دەرێم باشە جار نانیشمەوە با تۆزێک قۆتەکە کەم کەینەوە بەرەوەی هەست دەکەم بەنزین زۆر دەستێنم ئەوە کۆڕەیە یەکێکە لە ئەو شوێنانەی کە دەچێت سەفرێ بە تایبەتی لە بە شەقڵاوانە توانین لی لا بدەیت بەڵام دەتوانم بڵێم مەسەن ئەو باڵەخانەیان بە تەواوەتی هینایە لەبەرئەوە باڵەخانە لەوێ هەیە بەناوبانگیشە زۆر شتیان بە تەواوەتی هینایە بۆ منە گردەکان زۆر تەواوە یعنی بەڕاستی ئەو گردانە هەیە ئەو چیا و گردانە زۆر بە تەواوەتی هەیە و ئێستا نەگەیشتن چیای سەفینی ئەوە دەبی چیای سەفینی بی هاوڕێیانی خۆشەویستم. هەرچەندە لێرە وەکو چیا پیشان نادرێ زیاتر وەکو گردە بەڵام هەر ئەو شەقامە ڕاستەکەی هەولێر مەسیفە و جادە پێم وتم هەر ئەو جادەیە ئەو جادەی دەبڕی هەتا حاجی ئۆمەران دەڕواتە سە سنووری ئێران هەر یەک جادەی ڕاست و ڕاستە ئەوە گوندەکانە یاخود شێرە سواری پێ دەڵێن ئەو مەنتیقەیە شێرە سوارە هێشتا نەگەیشتی شێرە سواری ئەوە بزان دەبی هەوبی خۆیانە بەرەوەی لە شەقڵاوەی نزیک دەبمەوە هاوڕێیان ئەوە دەبی چیاک ئەوە دەبی یان ئەوە هەوە نا ئەوە دەبی چیای ناوچێکی شێرە سوار بیتن زۆر نەنووسەیە شوێنەکان بەڵام بە حساب دەبی ئەوە یەک بی لەو شوێنانە ئەو دسرەش هەیە ئەستا لە شەقلاوەش نزیک دەبینەوە شەقلاوە دەبی تۆزێک سەوزایی زیاتر بی بزانین ئایا یاریە بە تەواوەتی هینا یاخود نا لە شەقلاوە شوێن سەوزاییە بەڕاستی دەبی پشت ئەو چیای هەوبی عەجەب ئەو ماپەتان لە بیر هاوڕێ ئەو شوێنە دەبینن کە بە جوانی دروست نەکرێ بەڵام دەچینە شوێنی دیکە لە ڤیدیۆکانی داهاتوو ئینشاءاللە تەماشاکەم چەندی فەرقە بزەبت شەقلاوەیان بە تەواوەتی هینایە منطقەی لای شەقلاوەی ئەوها سەوزاییە وەک وتم زام سەوزایەکەیان بە تەواوەتی نایە بەڵێ بە تەواوەتیان هینایە هاوڕێیانی خۆشەویستم تەواویان هینایە عەیبی نییە زۆر زۆر ئیشێکی باشیان کردیە ئەوە دەبی چکە مەتارە لەی مەتاری هەریە بیتن چ لەوێ دەنیشینەوە لای ئەمریکیەکان زام لەوێ چی لێیە 5.5 NM لێی دوورم نازانم NM دەکات چ بەڵام چکە ژمارەکانی مەسەلەن ئەو یاریەی زۆر بەڕاستی دروستکرا لەسەر لەسەر ئەوەی دروستیان کردەوە کە فڕۆکە بەڕاستی چۆن ژمارەکان و شتەکان بەکاردێنیتن لێرە پێی بەرزیەکە پێی دەوترێ altitude 3900 feet بەرزی نازانم دەکات چەند مەتر بەڵام ئەوەندە بەرزی لە setting گۆشتانە گەڕان بیکەمە کیلۆمەتر و مەترۆشتانە نەبووە لە بەرەوەی فڕۆکەی جیهانی شەر ئەوەی بەکاردێنن خود دیارەکان ئەمریکی ئەوەی بەکاردێن لە ئەمریکای ئەستا لە گوندی خۆشمانت پێتان پیشان دەدەم کە گوندی مە سیساوەیە داویشتان پێ پیشان دەدەم کەوا سیساوەش کەتە چێندەک کەتە پێش هەریرێ تقریبا ئێستا مەتارە لە کوێیە تەنیشتەوی دەبی گوندەکەی مەبیتن ئەوە هەر ئەو ئەو ڕێگایە هاوڕێ ئەو ڕێگای دەبین ڕێگای دوور درێژە ئەوە هەر ئەو ڕێگایە کە پێی داهاتین ئەواتە حاجی ئۆمەران دەڕواتن بەس ئەو ڕێگایدا دەڕۆین کێشەمان لە بۆ دروست ناکە بە هیچ شێوازێک حەز دەکەم تەیارەکە تۆزێک گڕگڕی پیاکە لۆیە ڕەت سوڕاتەکەی ئینجینەکەم کەم کردەوە ئێستا پێرێنینەوە بە حساب و کتاب بی دەبی ئەوە گوند بی ئەو شوێنانە دوسێ گوند لێکوانە هەیە هاوڕێیان بە پێ و گردەی بی پێ و گردەی بیتن دوسێ گوند لێرە هەیە یەکەچیان سیساوەیە یەکەچیان هەریرە ئەدەم هەریر یەکەچیان سیساوێکیان فاتاوەیە بزانم دەبی ئەوان یاخود دەبی هەو بی هەو نەبی نازانم ئەوانە بەڵام بەو شێوازە قەرەباڵغ نییە تامەوە پێ برم کە ئەو شوێنانە ئەوەندە قەرەباڵغ نییە گوندەکان زۆر گەورە نینە بەڵام دەبی هەو بن لەبەرەوەی زین ئەو هەوە سیساوەیە هاوڕێن ئێرە سیساوی پێدان چکەوە سەر ڕێگەی هەریر ئەو ڕێگایە کە دێ ئەو ڕێگایە هەمووی دەستەوە لای هەریرێ کامە تارەکە ئەو مەتارەکەیە یاڵا با بچین بنیشینە زانین تایم بنیشمە ئەڕێ. زانین نزیکەی دوو سەعات پێوە بم تاوەکو فێری نیشتنەوەی بم بەڕاستی چکە نیشتنەوە زۆر زۆر قورسە لەو یارێ ئایرە هەم مەتیقەی زراعیە واتە چکار لێ دەکرێتن سەب سەبر وەتی تیارەمانکە بکەینەوە ئینجینەکە سەب سەب سوڕین با بسوڕێن با بسوڕێن تۆزە قوتی زیاد کەمەوە هەرچەند دەبا زیاتر بچوبەم ئەولای بەڵام بزانم دەتوانم بینیشێنمەوە okay نیشتنەوە زۆر زۆری زعات زان لە بەس لەبەرەوەی کە بەرز دەکەیەوە قوتی کە airspeed ت کەم دەتەوە سرعت کەم دەکە نزم دەکەیەوە speed زیاد دەکەی بۆیە دەبی engine ەکەی بکوژێنمەوە بە کاملی ئاجا لەگە بای بڕۆین okay سەب سەب بین ئەولایە speed ەکەمان زۆرە بەڕاستی گەلە گەلە زۆرە بەخۆی دەبی لە 65 و ئەوانە ئێستا من نزیکی 80 و 90 مە دەبی لە 65 و ئەوانە تو تیارەکەی خۆت بنیشێنیەوە بەڵام بزانم تام بینیشێنمەوە ئەو مەتاڕی هەریری هاوڕێیان ئێستا ئەمریکیەکانی لێ وەکو وتم دەبی دوگمەی X یش داگرین و بیستا بکەین جوانە زۆر جوان نیشتمەوە هاوڕێیان زۆر بە جوانی ئێستا هەولێرتان بینی ماپی هەولێرە بەڵام بە ماپەکتان پێپشان دەم کەوا گرافیکی یاریەکەی بە جوانی بینی بێنم بۆ ڕا بۆ ڕای بۆ ڕا بۆ ڕایەکێکە لە شوێنە هەرە بەناوبانگەکان ئەندەک زانیاریشتان پێ دەڵێم لەسەری. ئێستا دێینە مەنتیقەیەک بە ناوی بۆڕا بۆڕا کە دەکەوتە لای وڵاتی پۆلینیژە، دوورگەیەکی زۆر زۆر بەناوبانگە و شوێنێکی زۆر زۆر گەشتیاریە و هەروەها بەو ئاوەی بەناوبانگە کە ئاوەکەی زۆر شینە یعنی شینێکی زۆر فاتحی جوانە. بێگومان ئەو شوێنەی کە تازە چووین هەولێر کە کوردستان یاخود بە گشتی توان بڵێم ماپەکەیان زۆر بە جوانی دروست نەکردیە لەبەرەوەی شوێنەکە زۆر بە جوانی scan نەکرێ لەبەرەوەی ئەمە تەکنەلۆژیایمان نییە هێشتا لە کوردستان یعنی کوردستان بە گشتی ئەوەندە پێشکەوتوو نییە بتوانی ماپەکانی ماپی شوێنەکانی خۆی بە تەواوەتی بە گوگل و بە کۆمپانیا مایکرۆسۆفتی بناسێنی بەڵام بۆڕا بۆڕا خۆی یاریەکە ینی پێت دەڵێ دەڵێ سەردانی ئەو شوێنە بکە لەبەرەوەی یەکێکە لە شوێنە هەرە سەرنجڕاکێشەکان ئەو مەتاڕەیە هەوڵ دەدەین ئێستا لەو مەتاڕە بە تەواوەتی بنیشینەوە فڕۆکەمان بنیشینەوە باندێک زانیاریتان پێ بڵێم لەسەر بۆڕا بۆڕای شوێنێکی چەندە جوانە هاوڕێیان گەلە گەلە جوانە یعنی وەیە سەفەری تێدا بکەین ئەو دوورگەیە دەرێ volcanic ە واتە شوێنەکە بورکانی تێدا هاوڕێیان وەکو دەبینە ئەو چیای بەرامبەرم ما ئەو چیایە دەبی بورکانی لێبیتن دەکەوتە ناوەڕاستی دەریای پسفیک پسفیک یەکێکە لە گەورەترین دەریا یاخود تا من زەریاشە لە بەرەوەی زۆر زەبەلاحە شوێنێکی زۆر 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 قەشەنگە سەیری سەیر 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 ئەو شوێنە جوانە ئەو ئاوە نازدارە ئەو ئاوە زۆر بەناوبانگە هاوڕێیان ئەوە لە فیلمەکان یعنی بۆرا بۆڕێکێکە لەو فیلم لەو شوێنانی کە لە زۆرترین فیلم بەکارهاتیە بەپێی ئەو داتای لە پێشمە دەڵێ زیاتر لە 325 فیلمی سینەمایی گەورەی هۆڵیوود لێرە تەسویر کرایە فڕۆکەیان تەسویر کردیە مەسەلەن ها لە فیلمەکان دەبینی کەوا زۆر جار دوو بەلەم بە دوو یەکتری دەکەون لە شوێنێکی زۆر سەرنجڕاکێش یاخود دەبینی لە دەستنە ناو دارستانە کە کەنار دەریایەک جوانی تێدا یاخود فیلمەکە پێویستیان بە کەنار دەریای بی ئێرە بەکار دەینن لە بەرەوەی شوێنەکە جوانە وەروەها ئەو ئەو دوورگەیە حکوومەتی ئەو شوێنەش یارمەتی خەڵکی دەدا تاوەکو سەردانی بکەن مەسەلەن کاتەکە لەسەر شوێنەکەی چکە وڵاتەکی گەشتیاریان چۆنە تورکیای مەسەلەن زۆربەی شوێنەکان ئاسانکاری لە بۆ کرێ تاوەکو بچی مەسەلەن میترۆ هەیە لێرەش بەلەم و شت زۆر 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 بە ئاسانی بەدەست دەکەوی بۆ کەسان سەفەر دەکەن بەڵام تێچووی سەفەرکردن لەو شوێنەی یەکجار یەکجار گرانە هاوڕێیانی خۆشەویستم تەنانەت دەڵێ مانەوە لە بۆ یەک شەوی 675 دۆلارە لە بۆ مۆتێلێکی زۆر زۆر ئاسایی واتە شەوی 575 دلار دەی بدەیت ئەگە بتەوێت لە شوێنێکی مەسەلەن تۆزێک کەنار دەریایەکی جوان مەسەل لەو لەو شوێنانەتان دیتی ئەو شوێنانە ئەگەر لەو شوێنانە بمینیەوە 500 دلار دەی بەڵام لە کەنار دەریایەکە نزیک بیەوە مانەوەی 1200 دلارە لە بۆ یەک شەو واتە 12 دانە وەرەقەی دەی بدەیت لە بۆ یەک شەوی بمینیەوە هەرچەندە پارەکە زۆرە لە بۆمە زۆرە بەڵام لە جیهاندا کاتێک کە کەسە گەشت دەکە بە دەفتەر سەرف دەکەن لە بەرەی موچەیان زۆرە بەڵام لەو شوێنە سەرف دەکەنەوە بێگومان بەڵام ئەمە پارەمان کەمە لە بەرەوەی سەفەر ناکەین هەر لە شوێنی خۆمان دانیشتینە okay ئەوە کەنار دەریایەکانی بۆرا بۆرا یەکێکە لە دوورگە هەرە جوانەکان سەیری بکەین هاوریان دەبین کەوا ئێکوانا ئەو شوێنانە و کەنار دەریایانە ئەو شوێنانەیە کەوا خەڵک زۆر لی دەمینێتەوە ئەوە کەنار دەریایەکەیە ئەوە شارەکەیە یاخود دەتوانین بڵێن شوێنە بەناوبانگەکەیە شوێنەکە فڕەنسی بە زمانی فەڕەنسی قسەی دەکەن هێرکوانە لەبەر چ لەبەرەوەی کاتی خۆی لەلایەن فڕەنسیەکانەوە داگیر okay ئەوە کەنار دەریایەکەیتی ئەجە با تۆزێک نزیک بینەوە لە زین quality باڵەخانەکان چۆنە با تۆزێک engine ەکەی خۆمان quality یاریەکەی زۆر جوانە هاوڕێیان زۆر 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 جوان ئێستا لە چیاکەش نزیک دەبینەوە بەڵام quality یاریەکەی سیرکەن زۆر جوانیان دروست کرد هاوڕێن ئەوانە وێنەی ڕاستەقینەیە واتە وێنەی ڕاستەقینەیە. بە 3D دروست کرایتەوە لە ڕێگەی کۆمپیوتەرەوە ئەوە مایکرۆسۆفت چ بەکاردێنی تەکنەلۆژیاکی بەکاردێنی بەناوی Azure یاخود Azure یەکێکە لەو تەکنەلۆژیانەی کەوا cloud ە واتە دەڵێ هەورە دەستکردەکەیە کە داتای لەناو کۆ دەکرێتەوە ئەوە دەکاتن scan ی هەموو دنیا دنیایان کردێ بە سەتەلایتی دەخەنە ناو ئەو cloud ەی ئەو یاریە یاخود simulator ە دەکاتن بەپی ئەو داتا GPS ە flat ی ئەو وێنانەی کە وەری گرتیە بە engine ەکەمان بەهێز کەین هاوڕێیان خۆت engine ی زیاد کەین لەبەرەی بەرز دەبینەوە سەر سەبر پێویستمان بە وزەیە ئەوە چیە بورکانیەکەمانە ئەو ئەو تەکنەلۆژیای هەڵدەستیتن ئەو وێنە flat انە بە پێی تێگەیشتنی خۆی کە تێدەگاتن مەسەن تێدەگەستەکە ئەو شوێنە کە بزانی چییە بەرزی دەکاتەوە شوێنە چیش بزانی کەەوە خانوشتی لێ خانوەکان تۆزێ بەرز دەکاتەوە یانیش مەسەنەگە بزانی باڵەخانەی گەورەیە تەک ئەو باڵەخانەیەمان لە بۆ بەرز دەکاتەوە okay هاوڕێیان ئەوە چیاکەیە چیاکەی کە لە بۆڕا بۆڕای هەیە مەنتیقەیە okay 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 دەری دەبی ناتانی بەرز بیەوە ئەوها یەکسەر زووتر بخۆم بەرز کرد بە ئەو چیایە بورکانی هاوڕێیان ئەسەندە تاوەکو ئێستا دەڵێ لە سەردەمی نوێدا بورکانی نەتەقایتەوە بەڵام کاتی خۆی بە حساب بورکانشتی لێ هەبووە لەبەر چەو قسەیش دەکەن لەبەرەوەی شوێنی بورکانیان تێدا دۆزیتەوە هاوڕیانی خۆشەویست ماونت ئۆتومو ئۆتو ئۆتێمانو ئۆتێمنو ئۆتێمنو ئۆتێمانو ئۆتێمانو okay بزان دەتانم لەسەر ئەو مەتارە بە تەواتی بینیشێنمەوە چکە بەڕاستی لە لەوەی نەمتوانی بینیشێنمەوە لە بەتاڕ یاری تیارەکەمان یەکسەر وەرگەڕا گڵێکی کرد یاریەکە نیشتنەوەش دەبی چ بکەیت و ئەگەر دوو بەپێی ئەو شتی کە فێر بووم ناو یاریەکەی بەو شێوازەری دوور دەکەویەوە سەب سەبر دەسوڕێوێ دەسوڕێەوە دەسوڕێەوە بەو شێوازە بە نەرمی بە نەرمی بە نەرمی دەبیت گرنگترین شت چییە دەڵێ دەتوانی لە ناو دەریاش بنیشیەوە بەڵام نامانەوێت دەریای ناو دەریایەکەی ناو ئاوەکەی بنیشینەوە دەمەوێت لە ئەوەکەی بنیشێنمەوە لە مەتارەکەی ئا بۆ سەبری چەمە سەبری دەی بە ئەستەم ئێڵ دوی داگری ئا قیچ قیچە ئا سەب سەب بسوڕی بسوڕی خۆت بەرامبەر مەتارەکەی ڕێخەیەوە سەب سەبر مەشینەکەی خۆت بگوژێنیەوە مۆت و میوت okay سەب سەبر بە ئەمە مەچینەکەمان بیگوژێنەوە با جارێ قوتەکەی تاوەکەم کەینەوە سەب سەبر نزم بینەوە نامێ لەسەر دەریای بنیشمەوە تکایە واز مبینە نامێ water landing ی بکەم جوانە سەب سەب بینە دەستە ڕاست هەرچەندە مەتارەکە زۆر بچووکە بەڵام هەوڵ دەدەم بە تەواتی لێی بنیشمەوە هاوڕێ نەگەر کەپووی یاخود لوتی فڕۆکەمان بەرزکەینەوە دەبینین کەوا speed ی لەدەست دەدەین خێرایی لەدەست دەدەین ئەگەر نزمی کەینەوە خێرایی بەدەست دەین بۆیە دەبێت و بەردەوام لە دەوری 60 لە بۆ هەشتای بمینەوە سرعەتەکە دەگە بگاتە نۆت و ئانەش تەبیعیە بەڵام دەبی بزانی کۆنترۆلی بکەی بەرزی کەیەوە زوو زوو okay مەچینی بە تەواتی بگوژێینەوە بێهێزمان پێ نەدا سەب سەبر سەب سەبر سەریعم زۆر زۆر سەریعم بەڕاستی زین تای منیشینەوە بە سەبری خوایە بەناوت نیشتنەوەی زۆر ناخۆشە زۆر زۆر ئەرێ وەڵا هاوڕێیان بە تەواتی نیشتمانەوە فڕۆکەمان نیشتەوە زۆر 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 خۆم بە خۆشحاڵ دەزانم کە تانی فڕۆکەی بنیشێنمەوە لەبەرەوەی نیشتنەوەی فڕۆکە لەو یاری یەکجا قورسە باوەڕ ناکەن چەند چەند دەمێژە چەند جارە تاقی دەکەمەوە تاوەکو فڕۆکەیەک بنیشێنمەوە زۆر tutorial م کرد okay هاوڕێیانی خۆشەویستم ئەوەش Microsoft Flight Simulator بوو یەکێکە لە شوێنە هەرە بەناوبانکانی جیهان یەکێکە لە یاری هەرە جوانەکان کە تا ئێستا لە ژیان تاقیم کردیتەوە حەز دەکەن سەردانی چ شوێنێک بکەم تکا دەکەم دوگمەی like لە بیر نەکەی subscribe ی channel بکە لەبەرەوەی ئەگەر حەز دەکەن دەکەینە زنجیرە سەردانی هەموو شوێنێک دەکەم ڤیدیۆی داهاتوومان حەز دەکەم سەردانی ناوچەی 51 بکەین لە ئەمریکای بزانین ئەو شوێنە چۆنە هەروەها سەردانی سێگۆشەی بەرمۆداش دەکەم ئەویشم لە پلانە شوێنەکەم دۆزیتەوە زام کە تەچێندەر سێگۆشەی بەرمۆدا ناوچەی 51 تان لە بۆ تاقی دەکەمەوە هەر شارەکی دیکەتان حەز لێ یان شوێنێکتان حەز لێیە بە فڕۆکە سەردانی بکەی معلومات بەو شێوازە لەسەری دەرببڕین تکا دەکەم لە comment بینوسن ساقی خۆتان لەگەرە ژیر. باشترین فڕۆکەوان لە هەموو جیهان کە توانی فڕۆکەکان بە سەلامەتی بنیشێنمەوە تا ڤیدیۆیەکی دیکە ڕێز و خۆشەویستیم قوڵ بکەن چاوتان ماز دەکەم خواتان لەگەڵ.